خۆی لە سەرەتایە ئێمە وامان بیستووە هەر کەسێک تووشی شێر پەنجە بوو کۆتایی بە ژیانیە ژیان لەدەسەیە، بەڵام خۆی لە ڕاستیە بۆ شێوەیە نییە. شێرپەنجەش ئەتوانین ڕاستە نەخۆشیەکی خراپە بە سەختی ئەتوانی تێپەڕێنی، بەڵام لە ئەنجامە هەر نەخۆشیە بۆیە هەموو نەخۆشیە کاتێک کە تووشی ئینسانە بێ پێویستی بە هێزە، هێزی ڕۆح پێویستە ئەو ئینسانە هێزێک لە ڕۆحیا دروست بێت، ئامانجێکی هەبێت بۆ ئەوەی بتوانێت دژی ئەو نەخۆشیە بجەنگێ، بۆ ئەوەی بتوانێت شێرپەنجە تێپەڕێنێ. پێویستی بەوەیە هێویەک، هیوایەک، ئومێدێک لە ڕۆحی خۆیان بچێنێت. پێویستی بە ئیرادەیەکی بەهێز هەیە، پێویستی بە بەوەیە خێزانەکەی لە پشتی بێت. ڕاستە چەند ئەو کەسە پێویستی بە هێزی خۆی هەیە، پێویستی بە پاڵپشتی خێزانەکەی هەیە. لەسەر و ئەوە شێوە هەمیشە خۆم ئومێدێکم لە خۆما چاندە بوو، هێزێکم بە خۆم ما بوو، هەمیشەش ئەڵێم خی گەورە هێزێکی وای بە من بەخشی بوو کە من هیچ کات لە شێرپەنجانە ئەترسام. ئەو کاتانی لەسەر جێگە بووم هیچ کات بیرم لەوە نەکردەوە کە من تووشی شێرپەنجە بووم و ئەمرم نا، هەمیشە بیرم لەوە ئەکردەوە کە لە شێرپەنجەم تێپەڕاند کە لەو نەخۆشی چاک بوومەوە من ئەبێت چی بکەم، من ئەبێت چی بیشانی خەڵک بم. لەبەرەوەی پێش ئەوەی من تووشی شێرپەنجە بم ئافرەتێک مومتەنیا لە ماڵەوە بووم، هیچ کارێکی سربەخۆی خۆمم نەبوو. ئەتوانم بڵم تەنها هەموو کاتەکانی من لە چوارچەوەی ژوورێکا و بەخەمباری لە سوچێکی ژوورێکا دا ئەنیشتم. بۆیە من بە هەموو ئەوانە ئاڵێم شێرپەنجە کاتێگیەت تەنیا بۆ ئەوە نییە بێت ژیان لە تۆ بسەنێت، ئەتوانێت ژیانە پێبەخشێن، ئەتوانێت ژیانی ڕنگ بکات. بۆ نمونە من نمونەیەکم، ئەتوانم بڵێم پێ شێرپەنجە هێوی ژیانی ڕەش و سپی بوو، بەڵام بەخۆش حاڵیەوە ئەیڵێم بۆ هەموو ئەو کەسانی کە تووشی شێرپەنجە بوون، هێوی ئێستا لێرە و ژیانی پڕە لە ڕەنگە، توانیمە یەک بەیەکی ئازارەکانم، یەک بەیەکی خەمەکانم، یەک بەیەکی هیوا و ئومێدەکانم لەسەر تابلۆیەک بە فڵچە بتوانم ڕەنگی بکەم. هەمیشە ئەزانین ئێمەی ئافرێت قشی خۆمان زۆر زۆر خۆشەوێت. من دوای ئەوەی کە ئەو هەواڵم بیست لەلایەن دکتۆرەکانەوە کە پێیان وتم تووشی شێرپەنجە بوویت، یەکەم شت لێی ئەترسام ئەوە بوو کە قژەکانم نەبینم ئەکەوێت لە عەرزە. قژەکانی خۆم زۆر زۆر خۆشەویست. بۆی ڕۆژێکیان من چوومە بەر ئاوێنە خۆم بڕیاری ئەوەممە ئەو هێزم یا بەخۆم کە خۆم قژی خۆم کورت بکەمەوە. قژەکانم کورت کردەوە، هەرچەندم کردڵم نەهات قژەکانم فڕەبم. بۆیە لەلای بیرۆکەی ئەوەم بۆ هات بیکەم بە فڵچە. ئەوە لە کاتێکا بوو من هیچم لەبارەی هونەری وێنەکێشان و شێوەکاریەوە نەئەزانی، هیچ کەرەستەیەکی وێنەکێشانم نەبوو. ئەتوانم بڵێم تەنانەت ئارەزوویەکی مناڵیشم نەبوو، من نەم خوێنده بوو لەو بوارەیە. ئەتوانم بڵێم خوێندنم تەواو نەکردو، من تەنیا توانیم تا سێ ناوەندی تەواو بکەم. بۆیە ئەو بیرۆکەی لەیا بۆ من هات بە فڵچەی میکیاجەکانم قژەکانی خۆم کرد بە چەند فڵچەیەک، لەبەرەوە هیچ کەرەستەیەکی شم نەبوو. بە سوراوەکانی خۆم لەسەر پاکەتی دەرمانەکانم توانیم تابلۆیەکی بچکۆرانە دروست کەم. دوای تەواوبوونی تابلۆکە من بەخۆممەوت ئەمەی کە تۆ دروستت کردووە هێوی هیچ کەم نییە، ئەمەی کە تۆ دروستت کردووە گوایە. خی گەورە بە تۆ بڵێ هێوی، ئەمە فریشتەی فریادڕەستی تۆیە، ئەمە بۆ ئەو هاتە تۆ بتانی زاڵبی بەسەر ئەم نەخۆشیە، بتانی ئەو کاتانی کە لە جێگەی کە لە ماڵەوەیت کە لە سەختترین ئەتوانم بڵێم ساتەکانی ژیانم بوو، ئەو فڵچەیە هێز بوو بۆ من. هەمیشە سێری فڵچەکان مەکرد کە قژەکانی خۆمی پێوەیە، بەخۆمم ئەوت نابێت تۆ بمریت، تۆ ئەبێت گەورەتر بیت، ئەبێ هێوی بدۆزیتەوە، ئەبێ لە پێناو خۆشەویستی خۆت بۆ ئەم قژانە، بۆ ئەم فڵچانە بتوانی لە کۆتایی بیشانی هەمویانی بیت کە شێرپەنجە یەکسان نییە بمردن. هەمیشە وتوم و ئەشیڵێمەوە،
یکم ئامانجی سەرەکی من لە دەرکەوتنم لەوەی کە ئەمەوێت کارێک بکەم لەوەی ئەمەوێت لە شوێنێکا دەرکەوم تەنها بۆ ئەوەیە هیوا ببەخشم بەبێ هیواکان. لێرەشەوە هەمیشەش لە نزیکیشەوە بە نەخۆشانی توشبووی شەرپەنجە و نەخۆشانی خەسەخانەی هیوا و نەخۆشانی ئەوانەی کە نەخۆشی تەنانە دەروونیشیان هەیە لە نزیکەوە پێم وتون. کاتێک ئێمە مرۆڤ لە ژیانە تووشی نەخۆشیەک سەختێکی ژیان ئەبینەوە بەمانای ئەوە نایە کۆتایی بە ژیان بێت و لەو خاڵەیا بۆستین. نا تۆ ئەتوانی لەو خاڵەیە کە ئەتوانم بڵێم وەکو من کە پێم وترا تووشی شێرپەنجە بوویت یا بڵێم لە کێشەیەکی ژیانی تایبەتی خۆما بووم خاڵی کۆتاییم دانەنا بۆیە پێویستە لەویە ئێمە دەست بە ژیان بکەینەوە کە پێمان ئەوسێ ئەمە خاڵی کۆتایی تۆیە نە ئەبێ دەستکەینەوە بە ژیانێکی نوێ هەوڵی ئەوە بین ئەو هیوا و ئەو خوریا و ئەو ئارەزوانەی هەمانە لەو کاتانەی کە ئەتوانم بڵێم کە نەخۆشین لەسەر جێگەیین کاتێکی یەجگار بەتاڵمان هەیە بیر لەوە نەکەینەوە کە ئیتر ئێمە کۆتایی بە ژیانمانیت نا ئەبێ لەو کاتەیە هێز بخەیتە بەرخۆت هیوایەک هێویەک لە ڕۆحی خۆتا بچێنیت بۆ ئەوەی بتو کە تۆ ڕۆحت بەهێز بوو ئەو کاتە ئەتوانی جەستەشت بەهێز بێت ئەتوانی نەک نەخۆشی تێپەڕێنی بەڵکو ئەتوانی هاوڕێیانی شێرپەنجە و شێرپەنجەش خەجاڵت بکەیت و زۆر زۆر بە ئاسانی زاڵبی بەسەریا.